دوای ئەوەی باوەڕدار نامەی کردەوەکانی بە دەستی ڕاز وەرگرت، دوای ئەوەی خوای گەورە محاسبەی لەگەڵا کرد، دوای ئەوەی دەم و چاوی سپی بووە لە ڕۆژی قیامەتە، ئیتر نۆرەی کێشانی کردەوەکانیەتی. کاتی ئەوەی تەلازوو دامرێ و کردەوەکانی بکێشرێ، بزانێ ئاخۆ کردەوەکانی هەتا کوێی باشت ئەیگێنێ، ئایا شیاوی ئەوێ داخلی باشتی بکە، بەڵام بیریشمان نەچێ. تەلازۆکان جیان و نەضع الموازین، خوای گەورە یەک تەلازووی نییە. خوای گەورە بۆ هەر ئینسانە تەلازووی تایبەتی خۆی هەیە، چونکە تێگەیشتنی من لە دین جیای لە تۆ، تۆ جیای لە کەسێکی تر، کەسێک تر جیای لە کەسێکی تر. بۆیە خوای گەورە بەپێی تێگەیشتنی ئینسانەکان، بەپێی فەهمی ئینسانەکان تەلازۆکان دائەنێ. بەڵام ئەوەی کە گرنگە، ئەوەی باسە کە باسی ڕەحمەتە، کاتێ سرنجی ئایەتەکانی قورئان ئەدەین، کاتێ سەیری فەرموودەکانی خۆشەویستمانەکەن عەلەیهی سەلاة و سەلام، ئەبینین ڕەحمەتی خوا ئەبینین. خوای گەورە ئەفەرمێ: فمن يعمل مثقال ذرة خيرا يرى. أفرمي أوي مثقال ذريك، أوي مثقال ذريك شاكي كردي أي بيني توا. وأفرمي ومن يعمل مثقال ذرة شرا يرى. أفرمي أوي مثقال ذريك شري كردي أي بيني توا. أكل سلنج بدي خوي يقول نافرمي عقوبة يدم. نافرمي أو كسي مثقال ذرة خرابي كردي شري كردي عقوبة يدم. ونافرمي أو كسي مثقال ذرة خيري كردي پاداشتی ئەدەمەوە. ئەفەرمی ئەی بینێتەوە بۆ چونکە ئەگەر ئەم کەسە باوەڕدار بێ، ئەگەر چاکەی کرد بێ، چاکەکەی یەک بەدا یەک بە حەوسەت و بەبێ حساب خوای گەورە بۆی زیاد ئەکا. بەڵام ئەگەر ئەم کەسە شەڕی کرد بێت، خراپەی کرد بێت، تاوانی کرد بێت، ئەگەری مەغفیرەتی خوای هەیە، ئەگەری عەفوی خوای هەیە، ئەگەری کەفارەتی هەیە. بۆیە خوای گەورە وەکو دڵنیاییەک، وەکو ڕەحمێک أفرمي هركسي شريك بكات تاواني شكرد بيه لرج قيامة أي بينة توا أجر مسقال زريك إيش بيه بلام أجر اللي خوش بونه أجر أمي سان توي كرد بيه أجر داوي اللي خوش بوني لأخوي جورك كرد بيه. من جاء بالحسنة فله خير منها. أو شاكي بكا أو بشاكي كفش بلا أخوي جورا أخوي جورا له خير تر بعداش تي هذا بلام أو كسي بجناها وشيء بلام توبي كدور سر جناها كاني ئەو خوای گەورە مەغفیرەتی هەیە، لێبوردنی هەیە، عەفوی هەیە.